یاسەناسانی کەرکووک ڕای دەگەیەنێن ئەنجامدانی ڕفراندۆم هەنگاوێکی یاسایە بەڕاستەی سەربەخۆیی بەڵام دەکرا بەر لە گشتپرسی چارەنووسی ناوچە زێناکۆکەکان یەکلایی بکرایەتەوە. دەبوو حکوومەتی هەرێمی کوردستان پێشتر چارەنووسی ئەم ناوچانە یەکلایی بکردایەتەوە، لەبەر ئەوەی ئێستا تۆ بانگەشە بۆ ڕفراندۆم دەکەی لەم شارانەیە لەم لە ناوچە زێناکۆکەکانایە، ئایا خەڵکی ئەم ناوچانە دەنگ بدا بە جیابوونەوەی هەرێمی کوردستان لە عێراق بە چ جۆرە یاسایەک لەسەر چ ژێر بنەمایەکە کە ئەو یەکلایی نەبوو تۆ چۆتە سەر هەرێمی کوردستان یان نا؟ یعنی ئێمە ئێستا بە یاسا لەسەر هەرێمی کوردستان نیە ئەم ناوچانە، تۆ دی ڕفراندۆمی تێ ئەکەی بەشکم هەرێمی کوردستان جیاب بکەیت تۆ لە عێراق، ئەمە خۆی یعنی بەڕاستی ناکۆکیشی یاسایی دروست کردووە. ئەبووایە حکوومەتی هەرێمی کوردستان ئەم ناوچانای یەکلایی بکردایەتەوە لەگەڵ بەغدا بە ڕێگە چارەیەکی یاسایی کەرکووک و دووس خورمات و خانەقین و هەموو ناوچە دابڕاوەکان حکوومەتی هەرێم جددی نەبووە لەسەر کارکردن بۆ ئەوەی ئەم ناوچانە لە ماوەی ئەم 13-14 ساڵی پاش ڕوخانی ڕژێمی بەعس بتوانە ئەم ناوچانە یەکلایی بکاتەوە. لە ڕووی یاساییەوە دیارە چەند جارێک ئەنجومەنی محافظە پارێزگای کەرکووک داوای کرد لە حکوومەتی هەرێم بۆ ئەوەی کەرکووک بگەڕێتەوە سەر هەرێمی کوردستان. بە بڕوایاندامێکی خولی پێشووی پەرلەمانی عێراقیش ئامادەکاری بۆ ڕیفراندۆم لە ناوچە زێناکۆکان نەکراوە و دەشلێ حکوومەتی هەرێم لە ئاسمادەی 140 کەم تەرخەم بووە. لە ماوەی 3 ساڵی ڕابردووە کە هێزی پێشمەرگەی کوردستان کەرکووک و زۆربەی ناوچە دابڕێنراوەکان ئەپارێزرێ ئەکرا ئیستفتایە بکرێ بۆ قەزی مادەی 140 بۆ ئەوەی ئەو قۆناغی بپەڕدرێت تا ئێستا نەکراوە، و ئەو ئیستفتایی کە قەولە لە 25 نوێیا بکرێ تا ئێستا واضح نییە ئەم ناوچانە بەشدار ئەبن یا بەشدار نابن. ئێمە لە ڕووی عملیەوە نەمان بینیوە هەنگاوێکی دیاریکراوە بێ بڵێن بەڵێ ئەمانە بەشدار ئەبن و نەمان بینیوە تەسریح و کۆدەنجێکی گەورە هەبێ کە خەڵکەکە دڵنیاب بکاتەوە لە بەشدار بوون یا خەڵکەکە دڵنیاب بکاتەوە لەوەی ئەم ناوچانە بەشدار ئەبێ یا بەشدار نابێت. بە تێپەڕبوونی کات هیچ هەنگاوێک بەڕاستی جێبەجێکردنی ڕیفراندۆم لە ناوچە زێناکۆکان بەدی ناکرێت و هاوڵاتیانی شارەکەش دەپرسن ئەگەر هەرێم بەنیازە ڕیفراندۆم لەو ناوچانەدا بکات بۆچی هەنگاوەکانی نادیارن؟ وەک یاسەناسان ئاماژەی پێدەکەن بەشداری ناوچە زێناکۆکان لە ڕیفراندۆمدا هەنگاوێکی گرنگە، بەڵام ئەگەر پێشتر ڕاپرسی مادەی 130 لەم ناوچانە بکرایە گشتپرسیەکەوە قۆناغی دووەم کاریگەرتر دەبوو. عومەر غەریب، کورساد نیوز، کەرکووک.